دیارە ئەمە لێرە ئاماری شەشمانگی یەکەمی ساڵی 2017 بخەمە ڕوو بەراوردیش بە شەشمانگی ساڵی 2016. لە تاوانی کوشتنەوە دەست پێکەم. ساڵی 2017 شەشمانگی یەکەم سێ ڕووداوی تاوانی کوشتنمانە بوو، بەراورد بە ساڵی 2016 یەک تاوان کەمی کردووەتەوە. بەداخەوە ئەم شەشمانگی ئەم ساڵ تاوانی خۆکوشتن ڕووی لە زیادبوون کردووە. ساڵی پار 5 حاڵەتمان هەبوو، ئەمساڵ 9 حاڵەتمان هەبوو، واتە 4 حاڵەت زیادی کردووە. کوشتنی بەهەڵە شەشمانگی یەکەمی ئەمساڵ 4 حاڵەتمان هەبوو، شەشمانگی پار 5 حاڵەتمان هەبوو، یەک حاڵەت کەمی کردووەتەوە. شەڕکردنی جۆراوجۆر 127 حاڵەتمان هەبوو، بەراورد بە ساڵی پار 20 حاڵەت کەمی کردووەتەوە. دزینی ئۆتۆمبیل شەشمانگی یەکەمی ئەمساڵ تەنها یەک حاڵەت دزینی ئۆتۆمبیلمان هەبوو، بەراوردیش بە ساڵی پار حاڵەتێک کەمی کردووەتەوە. ساڵی پار 2 حاڵەتمان هەبوو. دزی جۆراوجۆر بە هەموو جۆرەکانی دزی سووک و قورس و دزی بەتاک و دزی لە ڕێگای باندەوە 140 ڕووداوی دزیمان هەبوو لە شەشمانگی یەکەمە، بەراوردی کەین بە ساڵی پار 38 حاڵەت کەمی کردبوویەوە. ساڵی پار شەشمانگی یەکەم 178 حاڵەتمان هەبوو. تاوانی ڕفاندن شەشمانگی یەکەمی ئەمساڵ 5 حاڵەتمان هەبوو، ساڵی پار 8 حاڵەتمان هەبوو، ئەمیش 3 حاڵەت کەمی کردووەتەوە. تاوانی خراپ بەکارهێنانی مۆبایل و ئامێرەکانی پەیوەندی 65 حاڵەتمان هەبوو، بەراورد بە ساڵی پار 3 حاڵەت بەداخەوە زیادی کردووە. تاوانی ساختە و تەزویر 11 حاڵەتمان هەبوو، ساڵی پار 5 حاڵەتمان هەبوو، 6 حاڵەت زیادی کردووە. تاوانی بەدرەوشتی 15 حاڵەتمان هەبوو، بەراورد بە ساڵی پار 4 حاڵەت کەمی کردووەتەوە. تاوانی فرتوفێڵ و ئەو تاوانانەی ئەچێتە ژێر وەسفی نەس بۆ احتیال کڕین و فرۆشتنی بە قەرز و دواتر پارە نەدەنەوە، کڕینی بە مدە و هەر ئەو تاوانانەی کە جۆری فێڵی تێ بەکاربێ 61 حاڵەتمان هەبوو لە شەشمانگی یەکەم، بەراورد بە ساڵی پار 4 حاڵەت کەمی کردووەتەوە. تاوانی هەڕەشەکردن 143 حاڵەتمان هەبوو، بەراورد بە ساڵی پار 38 حاڵەت زیادی کردووە. تاوانی هەڵگردنی چەکی بێمۆڵەت 19 حاڵەتمان هەبوو، بەراورد بە ساڵی پار 1 حاڵەت کەمی کردووەتەوە. ئەمێ ئەوەش ئاماژەکەم لەسەر تاوانی چەکی بێمۆڵەت. ئێمە تاکو شەشمانگی یەکەم تاکو 1.7 ئێمە زیاتر لە 40 کەسمان دەستگیر کردو، ڕوبەڕووی یاسامان کردەوە و دۆسەی یاسایان بۆ کرایەوە.